ڕێناز سڵاوی خوا لێبێت نوێژ و تەعات و ڕۆژ و عیبادەتی هەموو لە قبول بێ و هی خۆشت بەتایبەتی لە بازاری ڕانی ئێستا چی دەگوزەرێت؟ بەڵێ کاک جەلال بەڵێ بەڵێ کاک جەلال سڵاوتان لێبێت نوێژ و تەعاتی هەموو لە قبول بێ دیارە ئێستا من لەناو بازاری شاری ڕانیم دیارە بازارەکە قەرەباڵغی پێوە دیارە لەگەڵ هاتنی مانگی پیرۆزی ڕەمەزان بەشێک لە هاوڵاتیان ڕوویان لە بازارەکان کردووە و بۆ کڕینی پێداویستی ڕەمەزان و پارشێو هەرچەندە بەهۆی نەدانی موچە لەلایەن حکوومەتەوە بەشێک لە هاوڵاتیان ئەومان حازیە وەردەگرین ئێستا مامە ژیان ئەگەر پێمان بڵێ ئەمڕۆ مامە ژیان ئەگەر پێمان بڵێ ئەمڕۆ سەردانی بازار کردووە ئەم پێداویستانە چین کە تۆ دەیبێتەوە بۆمووشتی هەیە بڵام پارە نیە مامە ژیان ئەگەر تۆزی بسوڕی بۆ لای من بڵێ مامە ژیان ئەمڕۆ سەردانی بازار کردووە ئەم پێداویستانە چین کە زیاتر بۆ ڕەمەزان دەیبێتەوە لە بۆ چیشتە بڵام پارە نیە وەکی نات بم وایە زیاتر هاوڵاتیان ئەو پێداویستانە چین کە بۆ ڕەمەزان بەکاری دێنە وەڵڵا پارە پارە گە پارە هەبێ هەموو شتێکی بەکاردێنی لەخوای بە زیاد بێ ناژێڵن پارە هەبێ بەهۆی نەدانی موچەوە بە هاوڵاتیان ناتوانن پێداویستەکانیان دابین بکەن نەتوتنەوانی ماوە نەگوڵە بە ڕۆژە ماوە نەفەلەعاتی ماوە نە هەڕەسیاد ماوە نەجاشەتی ماوە ناوەڵە داواکاری هاوڵاتیان چییە لە حکوومەت و لاانی پێودیدا کرە پەیوەندیداری چی خۆگات ئەو قسانەی مە دەکەیت لە جولیان ناکەی خۆت لێبێت ئەو حالەمیان گۆش هەمە عالم خنکە بەبێ عاشی و بەبێیشی و بەبێ کاسمەتی مامە ژانەکە تۆ قسەمان بکەیت فەرمامەژان ئەمەشتی و دوو ساڵان لە دایرەی بوومە دو٢ سمەیە بە دوو ماگان جارێکم ناداتێ ئەوە کوردایەتەکەی خۆمانە تۆ بەهۆی نەهاتنی موچەوە ناتوانانی پێداویستەکانی خۆت لە ماژی پیرۆز ڕەمەزان دابین بکەیتێکە موچەی وەرنەگرتووە ناوەڵە شت بە پارە دەکرێت پارەش نییە شت بە پارە دەکرێت پارەکەش نییە ئاو ساڵان تووتنەوانی دەکرد گڵۆ بە ڕۆژان دەکرد تووتنێن دەکرد شوانەتی دەکرد ئەوە نەماوە مامەشانەکە تۆ بۆمان باسکەیت جناوت ئەمڕۆ هاتوویتە بازار ئەم پێداویستانە چین کە زیاتر بۆ ڕەمەزان دەبێتەوە بۆ ماڵەوە بەڵای پێداویستانی ڕۆژانە بخۆ دەزانی سەوزە و میوە ئەو شینەمەنی کە ێواران خەڵک دەیکڕێت بەڵام ئایا خەڵک پارەی پێە ئێستا و بازاری تۆی دەیبیلی بڕۆجیفانی و خەڵکەی بگەڕێ چ خەلکە بە زۆری دەبینە چە خۆر و فەرمانبەر و کرێکار و فەرمان بەرە ونیە فەرمان بەش هەموو سیری توێژەکان ئێستا ڕۆجیفانی هەمویان بگەڕێ بزانە یەکی بگرێت ئێستا بەدەیان خەڵکی ئێستا دەبینی لە بەرقی دانیە خەڵ بەچی بگەڕێتێتکەواتە قەرباڵی بازارەکان تەنیا بڕواڵەتە هەوڵەتیان ناتوانن پێداویستەکانیان دابین بکەن بۆی ناتنی موچەوە ئێمە لە نزیکەوە لە کۆلانی لە بازاری خەلکی دەناسین خەلکی لەمانەوە دیاری نیە بەڵام بێئش و کار و کاسب دێتە بازاری بۆ وەکو ڕواڵە دێتن داواکاری هاوڵاتیان چییە بۆ نمونە لە حکوومەت و لاانی پێوەنددار پێویستە چی بکرێ بۆی ژیانی هاوڵاتیان خۆش بکرێ چ بکرێ؟ ئەو دە سڵاتە گەندە لە واز لەو خەکە بینی و خۆ عافزی بێ بەجێ بێ ئیتر تاکەی بەناوی کوردایەتی و نیشتمان پەروی کۆتایی هات خەڵک تێری خوارد ئیفلاسی هێنامەتی کوردکاکە تاکەی خوا عافزیان بێ بەس نیە خەڵک تێری خوارد لەوانە کاکە ئەوانە تاکەی خەلک زارشت بەدروی ئەوانە هەل ناپەڕێ ئەوانە دەسەڵاتیان کۆتایی پێاتوە خوا عافزیان بێ بەڕاستیقابلی خەڵکی بکە چێ سقی بەوانە ماوە هەتاکەی ڵێکزلانم ئیشوکاری چییە و ئەگەر موچەخۆرە چندێکە موچەی وەرنەگرتووە بۆچی هێندە تووڕێ بڵێ مامە ژیان هاوکارم کاکزلات دەپرسێت جنابن موچەخۆری هۆکاری ئەو تووڕە بوونەی جنابن چییە و چەند مانگ دەبێت موچەت وەرنەگرێتەوە مامەسامە ئەوە لە بۆ 6 ڕۆژی لەوە 50 ڕۆژی دەرس موچەمان وەرنەگرتووە ژێویژانت چۆن دابین دەکەی ژێویژانت چۆن دابین دەکەی کەواتە چۆن خاو خێزان بەخێو دەکەیت و لایانی پەیوەنددار چۆن پێویستە ئاوڕ بدەنەوە لە جەنابی چینی هاوپیشەی خۆم دەناسم وەکو مامەسەیان بە ژیانێکی کۆلە مەرجی مەمرە و مەژی تۆ 6 ڕۆژ موچەوەرنەگری 6 ڕۆژ موچەوەرنەگری بە چ ژیانێک دەژی بە کۆلە مەرجی دەژی یعنی وای لاتوە خەلک وای لاتوێستا هەموو چینی توێژەکان تێکەڵا بووینە دەستە بە خەچی یعنی موچەخۆر وای لاتوە دەست بە خەچی پانکاتەوە وەست خۆی کاتی خۆی ئەوانە کە لە نوتیۆ کات نەخواارری خەلکی کوردستانی هەم کردم چەخۆر ئێستا مامۆستا و
فەرمانبەر و کرێکار و پیر و پەکەوتە هەموو بیتە موچە خۆت کەواتە موچەی هەموو خەڵکی دەدرێ بەڵام نایدێن پارەکەیان خزم کردووە ئێستا چاویان لە بەغدایە بەغدایش تازە نەوتیشی دەچێتە بەرەوەی نەفتەکە فەشلێنەوە ئیفلاس هێناوە نەفتەکە ئێستا بە چەندیە بە یەک دۆلاریە بە یەک هەزار نازان بە یەک دۆلاریە ئێستا نەفتیشیان داتێنە داتێ وەف دەکەم بە سەرۆکایەتی کا قوات چوون لەوەخدای بە فەشلی گەڕانەوە هیچ ئومێدێکی ئەو وەفدە بتوانن موچەی کارمەدانی کوردستان یانەوە تا موچە خۆران دابین بکەن قوربان ئەمەل نییە خەلک ئەمەلی نییە بەڵام هەیتیان بەڵام نایدەن لە بەچی نایدەن لە بۆ خۆیان خزنیان کردو لە وڵاتان بەڵێ ئێستا ئەگەر حکمێکە بە یاسایەکە ئەو پارەکە لە دەرەوە خزل کراوە لەیان بستێن تۆ بینەوە بەڵێ هەیتیان پارە زۆر لە کوسا بەڵام نایدەن کە نایدەن خەڵک چاوەڕاستی پارەکی زۆری ژێ نەکردنیە شەوانە بڕۆ لە گومرکا چ داهاتەکەی لە وڵاتی دوای خەڵکیانەوە تەقریبەن چ ڕۆژ دوو مانگە خەڵکیان لە ژووریە کردووە خەڵکەمە تووشی مەمرە و مەژی و قات و قڕی بووە یعنی باشترین فرسەتیان بۆ هاتووە خەڵکیە سەسانەوەی خەلە خەڵک لە ژووریە کردن و ئەمەعاش پێنەدان کابرا ئەور موچەخۆرە بۆ نمرۆ شێست ڕۆژ موچەی وەردەگرتووە ئەی ماڵمداری بە چ بژێوی ژانی ڕۆژانی دابین بکە کەواتە هاوڵاتیانی کوردستان بێئومێد بوون لەو حکومەتە کە بتوانن موچەی هاوڵاتیان دابین بکات ڕۆ لەو خەلکاتی پرسیاری دەکەی دەرێو دەسەڵاتە فاشیلی هێناوە حکومەتە ئێستاکە لەسەر حکومەت نییە دەست و تاخمێکە دەستیان بەسەر نەماوە دیارە سپاس بۆ هاوکارمان ڕێنازەر سەلان کە لە ڕانیەوە لەگەڵمان بوو سەبان ئەو پیاوە بەتەمەنەکە قسەیەکی کرد هەرچەندە جێگەی پێکەنین بوو بەڵام خۆی لە واقعدا دەبێت هەموو لایەک هەڵوێست لەسەر و قسە و پیاوە وەرگێت لەوەی کە دەڵێت کار نەماوە لە خیری قسەکە دەڵێت جاشایەتیش نەماوە هەرچەندە بۆ خۆی جێگەی پێکەنین بوو بەڵام لە هەمان کاتە دەبێت زۆر هەڵوێست لەسەر و قسەیە و پیاوە بەتەمەنە وەربگرین کە دەڵێت ٣٢ ساڵە من فەرمانبەرم